بەیانی باش دۆستان. ئەڕۆ هەموو لیباسی کوردیمان لەبەر کردووە. بەڕاستی جوانە. یەکێک لە ماشێنەکان پەنچەر بووە. یەک ساعەتە دەگەڕێین لە ڕێستورانان ساعەت چوارە. هاتین بۆ جوان ڕۆی ئەوەش خانەکانی خۆمان. بەیانی باش دۆستان ئەوە شوویەک لە سویتەکەمان لە هەورامان تەختین. ماوخڕێ ئەو خوارەوەی ئایش پێرارە دەنگی ئاوێدە. سوبانە شتمان خوارد و خۆمان ساز کرد و ساهاتوینە دەرێ وەسایلەکان لە ماشێنی هاوین جا هەر لەسەر کوچەی هەر لە من دەرکەی یعنی ئێرە گاتی لەسەر خابانەکە ئەوە دوکانێکە وەسایلی سنەتی هەیە سا ئەوە تاکم بۆچی بەڕاستی جوانە چەندیش سوک و خۆشە ئەیڕۆ ئەو سینەش زۆر جوانە خوشکم کرێتی چەند ساڵی استفادە لە دەکەیت ئەوە تاوانێکە کەی کاک بێنسیش کڕی بووی ئەوە ماساژۆر ماساژۆر ڕۆنێ شێ کاک بێنسی پێی بوو کڕێ بووی شەراب خۆری ئەیڕۆ ئەوێ ئەوەی ئەوانە چەند جوانە ئەوە قیمەتی چەندە ئەوە ئەو جێ ئەدویە قیمەتەکان چاکیشە دەخۆ چاکم بۆ قحالە بارمانەکەی تا ئێرە جوانە بۆ ئەکسەندە ئەکسێکم لێر لێ بگرن ئەها لە پشت ئەوەی جا هەموو هەورامانیش دێرە سا ئەو ژەنوایی جەمەدان و کەڵاشە و تەختە و ئیدی هەموو شتێکی هەیە شەورامان تەخت لە نزیکەوە. ئێستا هاتم بۆ نێو خانووەکانی دەتوانێت بچینە لای مزگەوتەکە لە لای سەربان شتەکەی لێرە کەمێک ئەکسان بگرین تا دوایی دەڕۆین بۆ لای پاڵنگان و هێدی هەجیج و ئەوەی ئێرە شو پێ نیشان ئەڕۆ هەموو لیباسی کوردیمان لەبەر کردووە هێدی دەمان هەوێ ئەکس و شتی جوان بگرین بەرد نییە وانێکی درکەیە سلام ماندوو نەبی باش شکور قوربانە ئەو ئەو مزگەوتەکە لە خوارترا مزگەوتەکە لەوەیە ئەوەی جوانەکە وانەکە باشە ئەو ماڵیەوە ئێرە ئەها ئەو ماڵیەوە سا خۆشیشە بەلبی ما سەخت شێدی ئێستا چاکە شکور گاز بۆ هاتووە دەڵم چاکە شکور ئێستا گاز بۆ هاتووە خۆشی چاو لە هەموو وڵاتی بڵیندا. ئەو بیلکانەکەی ناخۆشن چاو ئێرە ئەو بیلکانەی هەنی بۆ سەرە بڕۆمە خوارێ قوربانت بە مەمنون خدا حافیز بێ دەست لە تەنێشێ خدا حافیز خدا حافیز ساعت خۆش بێ سپاست دەکەم چ دەرکە پەنجەرانە چەند جوانە کوا خۆی لە مزگەوتەکە نییە؟ ئێمە زۆر شلەی تو پاس ئەو خانمە جوانە ئەی ڕب ما مزگەوتەکەیە چەند جوانە بەڕاستی جوانە بەڕاستی جوانە. نیوەکەی خۆشە ئێستا رەسین چی؟ راکسەکە نیم بخۆمان چا خانوەکە تەبقە تەبقە ئێرە زۆر جوانە ئێرە ماشینەکەمان خراپ بوو ئێستا لێرە لە مەکانێکی دامان ناوە ئەمە تا ماشینەکەی چا دەکەن مۆش کچەکانە ناتن بین بۆ ئێرە سەنایە دەستی هەیە وەرە ئێرە زۆر جوانە بۆ قسانیش تا شتی زۆر جوانە هێرە وەرە ئەلێردایشی نرد و سێکسان بکرێ بله بله بەڵێ منیش ئەو شتانە مەڵگرتم دای ئەوانە ئەها چەندی دەست ئەم کڕێوان دوو مەڵگرتم هاتوینە دەرێ باران دەبارێ بێ حەد خۆشە سەبەتانەش هەموویان بەربوونەوە هەموو کەوتون بە باو بارانێ گردنەی تەتەیە خۆشە شارێکی زۆر خۆشە. دوای مەریوانێ ئەوەڵین پەلەکەمان دی تقریبا 670 نزیک 200 کیلومتر ڕۆیشتن یەک پەلەکەمان دی ئاوی تۆ لێرە بەڕاستی ئەسڵ دقەتم نەداوەتێ پەلەکەکی ئەوەندە بۆژە بابڵە پەنیر یەکێک لە ماشێنەکان پەنچەر بووە. بێبی گۆڕان ئێستا. زەبازەکە کەم مابوو؟ زەبازەکەشمان کەم بە. دەبێ بڕۆین 20 کیلومتری دیکە بڕۆین 20 کیلومترمان ماوە تا پاوەی. ئادی. دەنگی چراوا بڕۆن. بڕۆ. شاری پاوە. نامە ناتوینە پاوەی. یەک ساعتە دەگەڕێین لە ڕێستورانان ساعت چوارە داعیت ڕێستورانەکە غەزایان نییە ئێستا ڕێستورانێکمان پەیدا کرد غەزای هەیە چین بۆێ وڵای چی هەیە خوا بکەم شتێکشی لێ بێ بۆ من بۆ مینۆکێنە کاگا زۆر چۆتە فکرەوە کاگا خەوی دێ بەڕاستی ئەوەش بێی ڕێستورانی وەڵا ویوێکی خۆشی هەیە پاوەمان لێ دیارە دێ کاکە ئەم شاژەکە ئای ئای ڕۆ تا قوڕی قەڵا ئێستا دەگەینێ هاتین بۆ جوان ڕۆی لە پاوەی نەماینەوە تا ئێستا هاتوینە شوێنی خۆش هاتوینە بامی جوان ڕۆیە یەک باران دەبارێ ئێستا کردوێتی یەک باران دەباری کاری وەی نەبوو ئێرە زۆر خۆشەش ئەی هەموو گیانم پیس بوو ئەوە ژەوە بەلاچیقن لێیان دروست کردبوون ئێرە جوان هەستی کوێ؟